سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت. ئەمڕۆ باس لە دۆخی کارەبا دەکەین، لە بڕینی سەرپێچیەکان دەکەین، وەک دەبینین ئێستا جەنابی پارێزگاری هەولێر و بەرپرسانی وەزارتی کارەبا تیمەکانی تەجاوز لە سنووری پارێزگای هەولێر لە بەشێکی پارێزگای هەولێر دەستیان بە هەڵمەتی بڕینی تەجاوز کردووە. ئەم تەجاوزە بۆچییە؟ چەندە کێشەی کارەبا چارەسەر دەکات؟ خەڵکێکی زۆر گلەیی دەکات دەڵێ لە وەرزی زستان لە وەرزی هاوین ئەو کاتەی کە پێویستیمان بە کارەبا دەبێت کێشەی کارەبا دروست دەبێت بەڵام وەزارەتی کارەبا بۆچوونی تری هەیە دەڵێ کاکە پارەیەکی یەکجار خەڵک قەرزارە تاوەکو ئێستا پابەند نین بە دانەوەی قەرزەکان دەڵێن تەجاوزێکی زۆرش هەیە بۆ لەمەودوا تەجاوزەکان دەبڕن من دەمەوێ لەگەڵ بەرپرسان لە کەرتی کارەبا قسە بکەم بزانم کێشە و گرفتەکانیان چییە چەندە دەرفەتی ئەوە دەبێت تەجاوزەکان کەم کرێتەوە و بە شێوەک لە شێوەکانش دۆخی کارەبا باشتر ببێت. جەنابی پارێزگار سڵاوت لێبێ. زۆر سپاس کاک کامەران. ئەمڕۆ لە هەولێر هەڵمەتتان دەست پێ کردووە، ئامانج چییە؟ بە دڵنیاییەوە بە بەردەوامی هەڵمەتی بڕینی زێدەڕۆیی کارەبا لەلایەن تیمەکانی بەڕێوەبەرایەتی کارەبا هەیە، بەڵام ئەمڕۆ ڕاگەیاندنی ئەو هەڵمەتە و چڕکردنەوەی هەڵمەتەکەیە. ئەوانی دیکە ئەرک و کاری ڕۆژانەی خۆیتان جێبەجێ دەکەن، بەڵام ئەمڕۆ لە چوارچێوەی تیمەکان بە ئامادەبوون و بە بەشداربوونی پۆلیس و زێرەڤانی بۆ ئەوەی کە هەڵمەتەکە چڕ بکرێتەوە. ئێمە تاکید لەسەر ئەوە دەکەینەوە داواکارین لەوەی هاوڵاتیان دەرفەتیان لە پێشە بە خۆیان تیمەکانی بەڕێوەبەرایەتی کارەبای هەولێر ئاگادار بکەنەوە لەوەی کە ئەگەر کاری زێدەڕۆییان کردێت تا بتواندرێتن بەبێ عقوبە تەنها زێدەڕۆییەکەیان ببڕدرێ بەڵام بە چوونی تیمەکانی ئێمە و دۆزینەوەی زێدە کارەبای زێدەڕۆ ئەوە بە دڵنیاییەوە جگە لە بڕینی عقوبە و ئیجرائاتی یاساییش دەرحەق بەوانە دەگیرێتە بەر. هەڵمەتەکەش تەنها ناو شاری هەولێر نییە و لە ناو شاری هەولێریش تەنها گەڕەکێک نییە، هەموو گەڕەکەکان دەگرێتەوە، هەموو قەزا و ناحیەکان دەگرێتەوە. لەلایەک دەبێتە هۆکاری ئەوەی کە ئێمە ئەرکی ئێمەیە وەکو حکوومەت ڕێ لە تەجاوزات بگرین، لای دیکە کارەبای نیشتیمانی بەشێکی زۆری دەگەڕێتەوە بە بڕینی ئەو تەجاوزاتانە، بە تاکید ژمارەی کارەبای نیشتیمانی ئەو کاتی بەرز دەبێتەوە کە هەموو کەس تێدا سوودمەند دەبێتن و لەگەڵ ئەوەشدا ئێمە ئیجرائات دەرحەق بەو کەسانەش دەکەین، چونکە کەسی زێدەڕۆکار کەس ناچی لەسەر عامود بە خۆی کارەبا لە بە خۆی ڕابکێشی، کرێکارێک کەسێک دەبیتن، ئێمە لە چەند ڕۆژی ڕابردووش بڕیاری ئەوەمان دا کە ئەوانەی پەیژەکان بەکار دێنن ئەوانەش بە جۆرێک ڕێک دەخرێتن و ئەو کەسانەی دەبنە هۆکاری ڕاکێشانی کارەبای زێدەڕۆیی و فرتوفێڵێک لەو بابەتە دەکەن ئەگەر کارمەندی ئێمە بن وەکو حکوومەت دوو ئیجرائات ئیجرائاتێکی ئیداری ئیجرائاتێکی یاساییان دەرحەق بەرامبەر وەردەگیرێتن و ئەوانەی کە لە کەرتی تایبەتیش وەکو کرێکارێک کار دەکەن بە دڵنیاییەوە ئەوانیش ڕووبەڕووی ئەو ئیجرائاتە دەبنەوە. باشە سەبارەت بە قەرزەکان کاک ئومێد ئەوەی کە من زانیاریم هەبی زیاتر دەزگاکانی میری قەرزاری وەزارەتی کارەبان پابەندی ئەوە نین پارەکە بدەن کە ئەمە کێشەیەکی یەکجار گەورە چارەسەر دەکا ئەگەر پابەند بن لەگەڵ ئەوەشدا خەڵکێکی زۆر داوای لێخۆشببوونی 15% دەکات قەرزێکی زۆر لای هاوڵاتیە خەڵک داوا دەکات وەزارەتی کارەبا ئەگەر ئێوەش هەماهەنگ بن بتوانن ئەمە درێژ بکەنەوە یاخود بڕیارێکی تازە دەربچن. بە تاکید ئێمە وەکو پارێزگا پشتیوانی لەو بۆچوونە دەکەین کە بتوانین لەو بارە داراییەی کە خەڵک هەیەتی بە جۆرێک ئەرکی ئەوان سووکتر بێتن لە ناو وەزارەت و لە لای خودی جەنابی وەزیریشەوە پلان و بەرنامەیەک هەیە کە ئێستا ئەوان بۆ داڕشتنی میکانیزمێکن بۆ وەرگرتنەوەی ئەو قەرزانە بە نسبەت دەوائیری میری ئەوە بە دڵنیاییەوە ئێمە هیچ قسەیەکمان دەرحەقی نییە و تەجاوزات شمولی ئەوانیش دەکاتن، بڕینی تەجاوزات شمولی ئەوانیش دەکات. بە نسبەت هاوڵاتیان بە ڕەچاوکردنی ئێمە داوامان وایە بە ڕەچاوکردنی دۆخی دارایی خەڵک و کەسابەت و ژیان و مووچەی فەرمانبەران ئێمەش لەگەڵ ئەوە داینەوە کە ئەو ماوە درێژ بکرێتەوە ئەوە هاندانێکیشە بۆ ئەوەی کە نسبەیەک دادەبەزیتن خەڵکەکە قەرزی خۆی بداتەوە و بتوانیت لە دانەوەی قەرزەکانی خێرایی بکا و پەلە بکاتن وەکو باسیشم کرد لەلایەن جەنابی وەزیرەوە بەرنامەیەکی لەو بابەتە هەیە دوێنێ و ڕۆژانی ڕابردووش چەند کۆبوونەوەیەک دەرحەق بەوە کرا، بەڵام بڕیاری کۆتایی و شێوازی تەنفیزکردنەکەی تا ئێستاکە بڕیاری کۆتایی نەدرایە. ئێمەش وەکو تیمەکانی تەنفیز و پارێزگا و قایمقامیەت و بەڕێوەبەرایەتیی کارەبای گشتی کارەبای هەولێر و زێرەڤانی و پۆلیس و ئەوانە بە دڵنیاییەوە ئەو کاتی چ بڕیارێک دەرچوو لەو چوارچێوە ئیجرائاتەکان دەکرێتن. ئێستا هەڵمەتەکە دەستی پێکرد، هەڵمەتی بڕینی تەجاوز. مەبەستم لە هەڵمەتی بڕینی تەجاوز دیارە لە پێشووشدا ئەو هەڵمەتی بڕینی تەجاوز بەردەوام بووە، بەڵام ئەمجارە زیاتر زوومیان خستۆتە سەر، چونکە وەرزی هاوینە ڕێژەیەکی زۆری تەجاوز هەیە. تیمەکانی تەجاوزی هەولێر لە گەڕەکی دۆلاراوای هەولێر لێرە دیارە زانیاریان هەیە لە چەند ماڵێک تەجاوزی جۆر بە جۆر هەیە. ئێستا هەوڵ دەدەین لەگەڵ تیمەکانی سەرپێچی کارەبا بەیەکەوە بچین بزانین سەرپێچیەکان چییە، بە چ شێوەیەکە، چۆن تەجاوز کراوە، کێ تەجاوزی کردیە و چۆن لێپرسینەوەیان لەگەڵدا دەکەن. یەکەم شوێن لە دەستپێکردنی ئەم هەڵمەتە خانوویەکە وەکو دەبینین تازە خەریکە تەواو دەبێت لێرە تیمەکانی وەزارەتی کارەبا یان تەجاوز گومانیان هەیە کە لێرە سەرپێچی بێت. خاتوو حەنین، کاک کەمال، کاک حەکیم ئەمانە بەرپرسن لەسەر ئەم هەڵمەتە، من دەمەوێت جارێک بزانم چۆن ئێرەتان هەڵبژارد خاتوو حەنین؟ ئێمە سیستەمەکمان هەیە باشە. کە پێوەرەکە ئەبەسترێت، پاشان دوو لیژنەمان هەیە، یەک لە لیژنەکان پێڵێن linking، نەقلی مەعلوماتی پێوەری کەون سەر پێوەری نوێ. پاش ئەو ئەو لیژنەیە لیژنەکی دیمان هەیە پێڵێن data cleaning. بەڵێ. ئەوانە ئیشیان ئەگەر هاوبەشەکە نوێیە هاوبەشی نەکردێتەوە یان ئەگەر دەرکەشی نەکردەوە لای ئێمەش بەسەر پێچی ئەوجا ئەوانە یەک لەوانە کە لەوانەیە دەرکەی نەکردەوە لە بۆ عەدادەکان لیژنەکان یان ئەوە هاوبەشەکە ئێستا نوێیە. تانەیە دڵنیا ببنەوە کە سەرپێچی یاخود نا. ئا. باشە ئەوەی کە خاتوو حەنین باسی لێوە کرد بەشێک لە هاوڵاتیان بەشێک لە هاوڵاتیان ئەو کاتەی تیمی کارەبا دەچێ سەردانیان دەکات دەرگاکان ناکەنەوە خاتوو حەنین کە بەرپرسە دەڵێ ئەوە دەبێتە سەرپێچی ناوی دەچێتە تەجاوزەوە دەبێتە تەجاوز. دەبتە ڕێگر. بە فولی کارەباکەی هینایتە ژوورەوە. بە فولی؟ بەڵێ بە فولی لە شەبەکە هینایە بۆ ناو ئەو بۆردەی. چەند ئەمپێری بردووە؟ 32 ئەمپێرە. 32 ئەمپێری بردووە؟ بەڵێ 32 ئەمپێری بردووە. باشە چۆن مامەڵە لەگەڵ تەجاوزێکی لەم شێوەیە دەکرێت؟ یەکەم شت وەکو مەوقع کارەباکەی لەسەر دەبڕین. ئەوە بڕیمان. ئەو بڕیمان دەبێت سەردانی دایرەش بکات غەرامە بکرێت دوو ساڵ. چییە غەرامە؟ وەکو وەکو ڕێنمایی دوو ساڵ غەرامە ئەکرێت. دوو ساڵ. دوو ساڵ. ئەوە 32 ئەمپێر چەند پارەی بۆ دێتەوە هەر مانگ؟ دیار نییە لەبەر ئەوەی ئەو ئەو دوو ساڵە بە پێ ئامێرەکانی بە پێ ئامێرەکانی ماڵی دوو ساڵ هەمووی بەڵام حیساب ئەوە ئەکرێت. خانوویەکی نوێیە دەڵێ من هیچم نییە. هیچی نییە ئەمن تەقریری دەردەینم بە تێکڕای ساڵی پێشوو. 2019 2018 بابزانم سەرفیاتی چەندە بە گوێرەی تێکڕاکەی غەرامەکە یەکەم. ئەوەی کە داهێنانی تازە بێت لە پێوەری زیرەکی کارەبا، ئێستا ئێمە ماڵێکمان بەسەر کردەوە، خانوویەکی تازە بوو تەجاوزی کردبوو، من پرسیاری ئەوەم کرد بۆچی ئەو ماڵانە بەسەر ناکەنەوە، چەند ماڵێکی دیکە لە تەنیشت ئەوانن بزانین سەرپێچی هەیە یاخود نا. خاتوو حەنین باس لەوە دەکات تەکنۆلۆژیای تازە، پێوەری زیرەک نهێنیەکی هەیە، لە هەر شوێنێک تەجاوز هەبێت بەبێ ئەوەی تیمی کارەبا بچێت ئاگاداری دەکاتەوە لە ڕێگای ئەم بەرنامەیە. سیستەمەکمان هەیە ناوی Maps Me. باشە. ئەوجا لەناو ئەو سیستمە بۆردەکان. باشە. ئەو بۆردە کە مەسەلەن سەرپێچی کردووە. ئێستا چەند سەرپێچی هەیە؟ ئەوە وەڵاهی بە مەجموعە زۆرە. باشە. بەس ئەوە گەورەم کردیە. ئەلێرە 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 ئەوەی دەیبینن ئەمە ئەمە یەکێکە لە لە بەرنامەکانی وەزارەتی کارەبا بەرنامەیەکە سەرپێچەکان ئاشکرا دەکات من بۆچی ئەوە دەخەمە ڕوو دەمەوێت هاوڵاتیان هاونیشتمانیان ئاگادار بکەمەوە ئەوانەی سەرپێچیان کردووە زۆر بە ئاسانی لە ڕێگای پێوەری زیرەکی کارەبا سەرپێچەکانیان ئاشکرا دەکرێت ئەو هەموو نوقتە سوورەی دەبینن کە سەیری دەکەن ئەوە هەموو تەجاوزە ئێستا تیمەکانی کارەبا لەم گەڕەکە یەک بە یەک ئەو خاڵانە بەسەر دەکاتەوە هەر یەکێکیش تووشی سزا دەبێت وانییە؟ بالضبط بالضبط لا على التعيين بۆردەچی لێرە نقطەچی سۆری. هەڵدەبژێرین ئەوەیە. نزیکن لە ئێمە؟ نا وەڵا ئەوهانی دەتوانم دەتوانم پێت پێت بڵم کو ینی بڕۆین ژمارەی بۆردەکەی ئەوە ژمارەکەی ئەوەندە ئی فۆر سفر 34 82 جۆری سەرپێچەکەی هاوبەشی نییە ینی هاوبەشی نییە ینی سەعاتی نییە کە هاوبەشی بچیم زانین تاکید کەینەوە. تەجاوزەکە چییە مام کێبڵەیە؟ ئەو کێبلەیە بەڵێ ئەو کێبلە دوو فیدەیە. دوو فیدە یانی چەند ئەمپێر دەبات و بەس ئەمپێر بە زمانی خەڵک قسەم بۆ بکە. لەوانەیە چەند؟ هەشتا ئەمپێر. هەشتا ئەمپێر. هەشتا هەتا سەد ئەمپێر دەبا بەڵێ. باشە بۆ تەجاوزی کردووە ئەوە لەبەر چییە یانی لەبەر چییە مەبەستی چییە یانی خانییەک بەم شێوەیە دروست دەکرێت پارەیەکی زۆری لێ دەدا چۆن دەکرێت کارەباکەی تەجاوز بێ ینی هۆکار چییە وا لە کەسێک دەکات زەنگین لە شوێنێکی گرانبەها خانوو دروست دەکا بەڵام کارەباکەی تەجاوزە هەشتا ئەمپێر دەبا. هەشتا هەتا نێتن هاوبەشی نوی نەکاتەوە پارەی نەداتەوە حکومەتی بەسە بە پارەی؟ بەسە بە چەند پارەکەی. پارەی دێتەوەوە؟ وەڵاهی پارەکە بزە دائیرە دەزانی عەسەب ئیش پێکردنی خۆیتی. ئیش پێکردنی خۆی. بەڵێ عەسەب ئیش پێکردنی خۆیتی. باشە ئەگەر پارە بدە مانجێ چەندی لۆ دێتەوە؟ وەڵا بۆ ئەگەر نموونە. ئەگەر پارە بدە بەلای کەمی مانجێ 150 هەزار 200 هەزار دینار دێتن. 200 هەزار. بەڵێ. باشە. کاک کەمال ئێمە بینیمان خاتوو حەنین شوێنەکەی دەستنیشان کرد دواتر سەرپێچیەکە ئاشکرا بوو ئەوەی کە ئێوە ویستان دەرکەوت سەرپێچەکە بە چ شێوەیە بووە؟ سەرپێچیەکە پێوەری زیرەکی لۆ بەسراوە بەڵام هاوبەشی لای ئێمە نییە. نییە. بەلێ. هاوبەشی نییە. بەلێ مانا وای ئەو ئەو کێبڵە کە ئێستاکە ئەو برادەرانە وا خەریکی بڕینین وەکو پێوەر هەیتی بەڵام وەکو وەکو ئەژمار وی ئەژمار ناکرێ باشە وەکو پارە. کاک کەمال پێشتر دەتان گوت ئەگەر پێوەری زیرەک ببەسترێ سەرپێچیەکان کەم دەبێتەوە کەمی کردۆتەوە بێگومان یان بێ زیادی نا کردووە؟ بێگومان کەمی کردتەوە بەڵام هەر ماوە. هەر ماوە بەلێ هەر چەند ماوە. چەند چەند کەمی کردووەتەوە؟ وەڵاهی ئەتوانم بلێم کاک کامەران سەتا بیست سەتا 25 هەتا ئێستا لەبەرئەوەی ئێمە پێوەری زیرەک لە سەرانسەری هەولێر هەتا ئێستا بە تەواوەتی نەبەسترایە نەبەستراوە. لە سنووری بەڕێوەبەرایەتی من تەقریبەن سەتا شێست بەستراوە بەس تەسەور دەکەم ئەگەر سەتا سەد ببرێت ئەکید یانی ئەو سەرپێچیانەی کە پێشتر هەبووە ڕێژەیەکی 20 هەتا 30 کەم دەبێتەوە. کەم دەبێتەوە. بەلێ. ئەو هەموو وایەرەی دەبینن، ئەو هەموو جەنجاڵیەی دەبینن لە زۆربەی کۆڵانەکان ئەو جەنجاڵیە هەیە، خەڵک بێزار بووە لە کارەبای موەلیدە، لە کارەبای جۆربەجۆر، ئیتر خەڵکێکی زۆر پرسیاری ئەوە دەکا کەی دەبێ ئەمە بتوانین کارەبایەکی نیشتیمانی 24 کاژمێرمان هەبی. وەزارەتی کارەبا زۆر ئیش لەسەر ئەوە دەکا، بەڵام کێشەی هەرە گەورە تەجاوزە. کاک حەکیم تۆ بەرپرسی لیژنەی تەجاوزی، بەردەوام ئێمە بەیەکەوە دەرچووینە، چەند شوێنێکمان بەسەر کردۆتەوە. کێ تەجاوز دەکا؟ کێن ئەوانەی زۆرترین کەس تەجاوز لەسەر کارەبای گشتی دەکەن؟ وەڵا کاک کامەران بە گشتی خەڵک بە عام تەجاوز دەکاتن. باش. بەڵام یانی هەموو ڕەنگێک. هەموو ڕەنگ، فەقیر، دەوڵەمەند، بازرگان، مەسئول. بەڵام ئەوەی لێرە پێم سەیرە یانی فەقیرە لێ قسەی لەگە دەکەی دەرێم تەجاوزم کردیە موبەڕیەکم هەیە لە ماڵی پانکەکم هەیە چم هەیە ڕاتبم وەرنەگرتیە ئیدی کۆمەڵێک موبەڕیری هەیە باش ئەگە فەقیرەکە ڕابکێشی چەند ئەمپێرێکە؟ هە چەند ئەمپێرەکە باشە بەڵام ئەوەی داخی گرانە ئەوانەی بڵێن دەوڵەمەند و بازرگان و خاوەن هوتێلی گەورە و خاوەن کۆمپانیا ئەوانە سەرپێچی دەکەن ئەوانیش سەرپێچی دەکەن ئەوان ئەوان زیاتریشن بەڵێ زیاترن بەڵێ زۆربەی کۆمپانیای هەر قەرزاری حکومەتشن بێ لە کۆمپانیا هەیە پارە نادا پارەی کارەباش نادا چەندین ساڵە نەیدایە قەرزارێکی زۆرە پارە نادەن پارەش نادەن تەجاوزیش دەکەن بەڵێ تەجاوزیشیان کردێ زۆربەیان زۆربەیان دەوڵەمەندن بەڵێ هەیە زۆربەیان ئەمە بەڕاستی جێگای پرسیارە یعنی ئەو کەسانەی کە تەجاوز دەکەن خەڵکی زەنگینن یان دەستڕۆیشتون یان بەرپرسن یان چوزانم هەر کەسێکن کە بە شێوەک لە شێوەکان پێویستیان بە کارەبا بێت بەڵام مۆلیدەیان نییە وان مۆلیدەی گەورەشیان هەیە خۆ زۆربەی ئەوانەی دەوڵەمەندەکان مۆلیدەکی گەورەی لە گەڕەکیە بای گەڕەکەکی بەس مۆلیدەکی دانای لۆ خۆی بە تەنیا ئەوجا سەرەڕای ئەوەش سەرپێچیش دەکات. سەرپێچ ئەمە چەندەمین تەجاوزە؟ ئەوە سێیەمینە وابزانم هاتیە. سێیەمینە با بزانین چی ئەم جۆر ئەمە. چی بوو چیت بینی؟ ئەوە هاتینە ژوورێ ئەو سەعاتە مۆری بنەوەی پێوە نیە پێوەری زیرەکی لۆ بەسترا بەس مۆرەکەشی پێوە نیە باشە مۆری ئەوە پێوەری کۆنە. پێوەری کۆنە باشە بەڵێ. ئەگەر مۆرەکەی لێ بکرێتەوە هەر سەرپێچیە؟ بەڵێ سەرپێچیە. باشە بەس ئەمە پێوەری زیرەکمان داناوە دەڵێن دەژمێر یانی هەژماری دەکا و کارەبای خەرج دەکا. بەڵێ هەژماریش دەکاتن بەس ئەوە پێش پێوەری زیرەک ئەوە مۆرەکەی لێ کراوەتەوە. ئێستا ئەو خانووەی دەبینی خانوویەکی کۆنە بەڵێ ئەوەی کۆنە. پێشتر بەسەرمان کردەوە خانووی تازە بوو بەڵێ خانووی تازە. چۆن عقوبەی ئەمە چی دەبیت؟ عقوبەکەی دوو ساڵە. دوو ساڵ دوو ساڵ ئیجرائاتی دوو ساڵە کاکە. غەرامەی بەڵێ بە ئامێرەکانی ماڵەکەی دوو ساڵی لە بۆ حیساب دەکرێت لێ وەردەگیرێت. ئامێری ماڵەکە بەڵێ. باشە چۆن ئەمە دەکرێ یانی دەچنە ناو ماڵەکە بزان ئامێری یەکەم چەندە؟ جار ئا وەرقەی وەرقەی ئینزارەکەی دەدەینێ پاشان دەبێت سەردانی دائیرە بکات کە هاتە دائیرە کەشفی ناو فرۆشیاری لەگەڵیان دەنێرین باشە. ئامێرەکانی ناو ماڵی یەک بە یەک هەمووی دەبێ حساب بکرێ و بنووسرێت. باشە کەمترین نرخ چەند دەبێت بۆ هەر ماڵێک یانی ئێستا بۆ نمونە ئەم خانووە لەوانەیە 300 یعنی مەتر بێت ناتوانم ڕێژەت بدەمێ نییە دیار نییە یعنی هەندە ماڵە گەورەیە بەس ئامێری کەمە کەمە ئا هەندە ماڵش بچووکە ئامێری زۆرە یان باشە. سپلیتی زۆرە. پێم بڵێ کاک حەکیم ئێوە بەس ماڵەکان بەسەر دەکەنەوە لەوانەیە بینەران بڵێ کاکە خەڵکی فەقیر چاوەکەم چیتان لە خەڵکی فەقیرە بۆ ناچن کۆمپانیا و نا نا زیاتر دەچینە سەر کۆمپانیا و باڵەخانە گەورەکان و ئوتێلەکان و ئەو شوێنانە زیاتر دەگەڕێن ئەو ماڵان بەڵێ. بەیەکەوە لەگەڵ ئەندازیار فەلاح دەمانەوێت ئەم پێوەری زیرەکە بەسەر کەینەوە بزانین تەجاوزەکە چۆنە چونکە لە ئامێری ماپسمی کە وەزارەتی کارەبا ئەتیمادی لەسەر دەکا تەواوی سەرپێچیەکان نیشان دەدا بۆ نمونە لەم گەڕەکە تەنیا لەم گەڕەکە پێی دەگوترێ گەڕەکی دۆلاراوە 60 سەرپێچی بەلای کەم تۆمار کراوە 60 سەرپێچی بۆ وەنێ کاک شێستە سەرپێچیەکان جۆر بە جۆرن یان هەموو وەکو یەکن جۆرە جۆرە دوو سندوقانەیە ئەو دوو سندوقە چییە هەردوو هەر پێوەری زیرەکە ئەوە three phase ە ئەوە single ە single ە تخوا تەمەشا بکە بزان تەجاوزەکە چۆنە هەیە یان نییە تەجاوز لێرە نییە لێرە نییە بەس لە خوارێ ئەوە هاوبەشی نییە تەجاوزەکەی ئەوەیە هاوبەشی نییە هاوبەشی نییە یانی هاوبەشی نەکردۆتەوە. هاوبەشی نەکردۆتەوە. یانی کارەبایەکە بە هەوا دەڕوات. بە هەوا دەڕواتەوە. هەر وەردەگری و دەیبا. چەند ئەمپێری بردووەوە؟ ئەوە 40 ئەمپێر. 40 ئەمپێر. بەڵێ. پێشبینی دەکەی لە مێژ بێمە هاوبەشیان نەبێ. لە مێژە بەڵێ. ئەو خانی لە مێژ تەواو بووە ئێستا نییە. باشە سەیر کەن بەڕێزانم من دەمەوێ یانی یانی بەرچاوڕوونییەک بدەم بە بینەران خەڵکێکی زۆر داوای کارەبا دەکا ئەوە مافێکی سروشتی خۆیتی داوای کارەبا دەکا داوای ئاو دەکا داوای هەموو ئەو مافە سروشتیانە دەکات کە پێویستە حکوومەت بیکا، بەڵام تو ویژدانتان با ئێمە ویژدانی خۆمان بکەین بە بە حاکم، دەکرێ هەموومان تەجاوز لەسەر کارەبا بکەین و پابەندی یاساکان نەبین، کارەبا بە تەجاوز ببەین لە کۆی یانی چەند ماڵێک ئێمە بەسەرمان کردۆتەوە شێست تەجاوز لە گەڕەکێک هەیە ئەمە بەس تەنیا لە ڕێی ئامێری موبایلەوە دەرکەوتووە شێست تەجاوز هەیە یانی لە گەڕەکێک شێست لە گەڕەکێکی دیکە شێست ئەمانە هەمووی زیان بەوە دەگەینێت بە موڵکی گشتی دەگەینێت لەوەی کارەبا کەم بکات و نەتوانرێ لە داهاتوودا کارەبایەکی 24 کاژمێریمان هەبێ کە لە کۆڵ ئەو جەنجاڵیەمان بکاتەوە. تۆ فەرمانبەری مانگانە پارە کۆ دەکەیتەوە چۆن کۆ دەکەیتەوە هاوڵاتی پارە دەدا؟ وەڵاهی ئیستا لە سەتا 20 پارەی واست دەکەن. سەتا 20 سەتا 20 یعنی لە سەد ماڵی 20 کەس 20 مال 25 مال هەژدە مال ئارێ واللە بۆ پارە نادەن؟ بێ پارە کاک پارەکەیان زۆرە و زۆرە هەمووی بوویتەوە و کۆکرایتەوە لەسەر یەک دی و چەندێ؟ مار هەیە کە سبلیتی پێ ناکا کە گیزەری پێ ناکات پارەش کەم نەویتەوە چەند؟ بەس هەر 15 15 هەزارە 20 هەزارە 25 هەتا 50 دەڕواتن باشە بەس ماڵش هەیە هەتا 200 هەزاری 300 هەزار مانگێ. ئارێ واللە بە دوو مانگە بە دوو مانگ دوو مانگ جارەکە دوو مانگ جارێک بەڵێ. ئەتوو دوو مانگ جارێک دەچی دوو مانگ جارێک دەچمە ماڵەکان 100 هەزار 150 هەزار دێت هەتا 300 دەڕواتن باشە زۆرترین قەرز لای کێیە؟ واللهی لەو مەنتیقەی کە ئەتۆ تێیدا واللە 13 ملیۆنم هەیە 9 ملیۆنم ماڵە. هەیە ئاه 10 ملیۆنم هەیە 10 ملیۆن 10 دینار ملیۆن دانم هەیە ماڵ هەیە 10 ملیۆن 10 دینار ملیۆن دینار لەسەرە باشە کە تۆ لە دەرگەیان دەدەیت چی دەڵێی دەرکە واللە دەکەنەوە ناوە دەرکەم لێ ناکەنەوە دەزان عەدادی کارەبایمە دەرکەم لێ ناکەنەوە ئەی چۆن پشکنینی سەعاتەکەیان دەکەی؟ واللهی وەرەقەیان لێ بەجێ دێنم و خەلاس. پێم بڵێ کێشەکانی بەردەمتان هەر تەجاوزە؟ یان زیادەڕۆیی لە زیادە بەکارهێنانی کارەبا وەکو دەبینین ئەم خانووە گلۆپەکانی بەردەرکی ماڵی نەکوژاندۆتەوە. بێگومان سەرپێچیکاران زۆرن، تاسیرێکی یەکجار سلبی کردیە لەسەر تۆڕی کارەبا و لەسەر کەمبوون کەمکردنەوەی کاتەکانی پێدانی کارەبا. ئەگەر ئێمە کۆمەڵگای خۆمان خۆش بێ، وڵاتی خۆمان خۆش بێ، ئەگەر بمانەوێ ژیانێکی باشتر ببەینە سەر، بێگومان دەبی زێدەڕەوی دەست لە بە کارەبا کارەبا بگرین دەبی دەست بە کارەبا بە بگرین. ئاویش بگرین ئاو و کارەبا باشە پێم بڵێ کاک کەمال ئێوە بەردەوام لژنەتان هەیە بۆ تەجاوز کاک حەکیم چەند جارێک ئێمە دەرچووینە هەڵمەت هەیە هەر جارێکیش هەڵمەت دەبێت تەنانەت کەسی یەکەم دێتە ناو بابەتەکە هەر کەسێک دەڵێ ئەو هەڵمەت دەستی پێکرد بەڵام دواتر ئەزمەی کارەبا هەر بەردەوام دەبێت ئەمە چارەسەری دۆخەکە دەکا؟ بێگومان بڕینی سەرپێچیەکان و کەمکردنەوەی زێدەڕەوەیەکان بێگومان تەئسیر لە باشکردنی دۆخی کارەبا دەکات بەڵام کێشەی کارەبا بەس تەنها کێشەی دابەشکردنمان نییە ئێمە کاک کامەران ینی ئێستا پێش ماوەیەک کە کارەبا کەم بوو کێشەمان لە تەولیدە بوو لە بەرهێنە لە وەبەرهێنانی ئێمە کارەبا لەسەر هەبوو لەسەر تەجاوز کاک حەکیم تۆ چەند چەند دەبێت تۆ خەریکی بڕینی کارەبای چەند دەبێت زۆر لەمێژە چەند چەندین تەجاوزی ساڵە. چەندین ساڵ وەڵی بەبێ بۆ حسابمان چارەسەر بڕیوە. نەبووە تەجاوز هەر بەردەوامە وەڵا تەجاوز خەڵک زیاتر بەردەوام دەوەگا لەسەر تەجاوز بەردەوامە خەڵک. بەردەوامە بەردەوامە بەڵێ ئەی ئەو پێوەرە نەی وا دەکا کۆتایی پێ بێنی؟ ئومێد هەیە ناڵێم 100% بەڵام لەوانەیە 70%، 80% تەئسیر بکات. باشە من دەمەوێت قسە لەسەر قەرزیش بکەم قەرزێکی زۆر لەسەر یانی قەرزی هاوڵاتیان، قەرزی کۆمپانیاکان، قەرزی دەزگاکانی میری کە پارەیەکی زۆرە، وەزارەتی کارەبای شەلەل کردووە، هەموو تەولیدەکانی کارەبا پێویستی بە پارەیە تاوەکو کارەبا بۆ هاوڵاتیان دابین بی، بەم شێوەیە بە هەوا نەڕوا. خەڵکێکی زۆر هات پارەکە بدەن وانیە؟ ئێستا ئەو بڕیارە وەستاوە، ئەگەر ئەو بڕیارە درێژ ببێتەوە تۆ وەکو بەرپرسی فرۆشتنی کارەبای، پێت وایە لە بەرژەوەندی گشتی بێ ئەم پێشنیازە دەدەیت بە بەرپرسان لە وەزارەتی کارەبا بۆ ئەنجومەنی وەزیران؟ بەڵێ بەڵێ یانی لە بۆ بەرژەوەندی گشتی زۆر باشە ئەو کاتەش خەڵکی زۆر زۆر دەهاتنە دائیرە قەرزەکانیان دەداوە ماڵەکانیش یعنی جگە لە بازرگانی گەورە میریەکان هەمووی. سێ جۆرە قەرزمان هەیە. بەڵێ. زۆرترینیان ئەوەی میری. میری. بەڵێ. کەوایە وەزارەتەکان دام و دەزگاکانی حکوومەت قەرزاری یەکەمن دوای ئەو. بازرگانی گەورە. بازرگانی گەورە کۆمپانیاکان ئەوانیش قەرزاری گەورەن دواتر هاوڵاتی. بەڵێ. باشە کەوایە ئەوەی دەخوازێت کارەبایەکی 24 کاژمێری هەبێت لە کۆڵ موەلیدەی ئەهلی ببێتەوە پێویستە دەست بە کارەبا بگرێت. پێویستە هەر هەموومان بەرژەوەندی گشتی، سامانی گشتی بپارێزین و پێویستە تیمەکانی سەرپێچی دەستکراوەتر بن، بێجگە لە لە ماڵ پێویست دەکات تەجاوز لە نێوان دەستەڵاتدارێک و بەرپرسێک و دەوڵەمەندێک و هاوڵاتیەک هیچ جیاوازی نەبێت و هەموو پێشنیازەکان ئاماژە بەوە دەدەن ئەو کەسانەی کارەبا دەدزن وەکو دزێک پێویستە تەعامولیان لەگەڵ بکرێت، یاساکان پێویستی بە هەموارکردنەوەیە. بە پێچەوانەوە ئەگەر دەست بە کارەبا نەگرین ئەوە کەس داوای 24 کاژمێری کارەبای نیشتیمانی نەکا حاڵمان هەر ئەو حاڵە دەبێت ئەمڕۆ تەجاوزێک لەم کۆڵانە دەبڕین سبەی لە کۆڵانێکی دیکە تەجاوز دەکرێت پێویستە هاوڵاتی و حکوومەت و و کەرتی کارەبا بەگشتی دەست لە ناو دەستی یەک بکەین و هەوڵدەین بەرژەوەندی گشتی خۆمان بپارێزن و سامانی کارەبا بپارێزین تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.